Nazire oğlum. Estadi. To. Ay beni yedem diye. O da benim keskem. Zaten kurt haziyle gora hal parçaya. Daha tek zavuktan büfte o zavuk. Avanda diye zarmabın kaka diye zarmabın. Bire hamle dersi. بس يا ويدك يا نورو زول عندني اي سك بماسولك طبعا نك ماسولك بي سك عقات عن اللي بيها ماسولك اي سك ده زولي نك اي سك ماسولك بزولي يعني باشا قد اسكيدك ينيك دقا ولا فرساري بكالوريا شرط فرمان بدين لقى فرساري بكالوريا ليك دانا بينوا بس كاكا دق ورقص بس ايه دري زول عني اسك بماسولك اه ها بابي مزاين تم بسير لي هاتو دري زول عني اسك بماسولك كاتي خوي اجا بفكر تام بي من اوم غلط نصيبو ليرا بخوام من انقوم اجا دردا كردو ليرا نصيبو زول عندني ماسولك بي اسك شتي واد ديتي تخوا بس استا تام كردو هالي انا نسيتم زول عندني اسك بماسولك يعني ماسولك اس جي دزولي نق اسك ماسولك بزولي يعني ها هو مهمة تم بسيار اللي هاتو اللي تارده أسيلي صالاني رابردو شو كما يشتا أسيلي دوري دوام من داخل نكرده أي أوصال لبرو تارده أسيلي ما باز دانيا المهم هش بسيار اللي هاتو تاستا هش بسيار لو أوي هاتو زولاني إسك بمسولك بخوشي تن دهر بخوي أوان دوكي آه طبعا هتا ما عندو بوني مسولك أوان ده هش زر بسيار اللي هاتو بزن لچش هاتو بسيار اكن كو هاتو زر پیشموش تا چما دين أوي دكين تماشای ئێرە دەکەین ڕسمەکە مهمە لە کنە من چکە ڕسمەکەی بزانین تێ بگەین کاکە کو ئەوە دەکەم زارە پێشەم شتە ئەمە ئەو دوو ماسولکەی دەخین لە ماسولکە پەیکەرە ماسولکەکان ئەو کاند کە ناخین هەر لێرەش پرسیارەکان دەینەوە مەچوو خۆت بە ماسولکەی دەموچا و ماسولکەی لاق و ئەو شتانە خەریکەی طبعا هەر ئەو دوو ماسولکەیەیە ماسولکە چیان لە لای پێشەوەی باسکتە ئەوی کە دەچن ڕیازەی دەکەن گەورەی دەکەن عضلاتي او بي درن دو سره لو بي درن دو سره چکه دو سری هي سره چی بده فیشان و سره سره چی بیگ لو اس کنه اس نفیر تنده کم کوله فکر تنه نتی بچه هن اس چی ویا باشا زره بس با ما شايب کین ما اصل کی سه سر او کی پشت ویا پشت قولد یعنی او یان سه سری هي طبعا بزن گو هر لونگو او حسابه یعنی بس بنات سود زي بس تك حساب يعني دو سر حساب بچي وي ويت كح حق نبي سي سري سي ام لكل يطب دخيني باش زاري بيش مش تش بي تام بريم ما سول كك دروز دبي و كو سي او كو دار چي دار رجي هي رجا كي لس او اس كي كنازولت نس مثلا رجي او دو ما سول كي لچي هاتني كم زال لس او اس چي دفيشاني شين بوينا شور بوینا شور بوینا وا یک چاهات یا بو اس کی ونو سا یک چاهات یا به اس کی کیت کی ونو سا است دزاین چا هم چان زندو کورا معنی طبعا زندو کورا باشا پیش اموش تا چی دبی اوی بزانی یکم دوشه شتا چی نوی ده تنا موضوع ای پی درم بنتا بنتا یعنی بنی دارکی لویشیم بو او معصول که لبرا و کلویشیم بو لو زیشیم بو استا مثلا دار لقکانی سری بای به د زولې نه د زولې بس خو بنکې نه به زولې ته نه بنکې به زولې ته درکه بر دفته و لبره او بنتا د بی به او اس کی و مسابې ک نه زولې هر اصلا به خو لو اس کش له وین در راشین بو یعنی محصول ک کا ما او محصول ک هر دو چیان ال اس اس چی د فیشان شین بو اینا او زو دوه شور بو اینا خو یک چن خو به او اس کی و نوسان دی ک خو به اس کی کی و نوسان دی باشه او یک معلومه زور مهمه بی زانی او يعني بنتا قوتيان بنتا بريدا فيشان طبعا هر دو تشان هر نفسي بنتا يعني وبلبسياري هاتا ها دي نوش حقي خوش يعني بزاني بنتاي هر دو ماسول كي دو سرو سي سر هر دفيشانا بنتا كي يعني بناغا كي يعني راغا كي بس زي بس تكي اوي بچي ونسايا زياوازا اي دو سر زياوازا اي سي سر زياوازا استدين سري بس انا بنتا زاني مانتيا بنتا وايا جيتيا جي
جي خوي هل بشك لما سول كي بس تيا سبي بوا ها دبيني سبيا خوي بقوة تركر دي بس ترشانه طبعا مع سول كني يعني هل بخوي هل لقشان مع سول كي دروز بو بس اون دي بويتا بستر بس ترشانه ها بس نك بستري بستر بستري شمان هي چك اس جي بي اس جي بس تو بس اوا جي مع سول كي بي اس جي بس تو اگا دربا بگوت من جي يعني بس تدك ان مع سول كك ماسول کی به اس چی بستی تو جه تماشا که استاو ماسول کی دوسر لنا و راست کی گوشت کی عضلات کی و ایشه کی دکا بس لاخیره کان سپی بو او یان عضلات نی او بس لبو پیو نوسانه یعنی حتا به اس کی او نوسه چی ماسول کی گریش بو اس کی پی راچ شیتن یعنی جه کا لبین اس کی کو ماسول کی کی ماسول کی سورا کی او پیدرن جه یعنی جه چی جه جه شتکا بخوي بشكل بستر شاني طبعا بس تثبت ده بس تو اس جي بمحصول كده بس تو ادي فرق تي لك بستر يتك بستر شيء بستر هي مثلا ناو توكت ناو زونجي توكت بستر هي اس جي ب اس جي ده بس تو او يعني اس جي ب اس جي ده بس تو جي محصول كي ب اس جي ده بس تو او بزان او دو سيم لي رادر تس محصول كي دو سر غرجو كما محصول كا طبعا او زور زور مهمه تو او دو شيء لماش كد رابط كي كوتد محصول كي دو سر يعني غرجوك تگوتد محصول کی دو سر یعنی گرجوک طبعا دو هشت دین تگوت من محصول کی سه سر دبی برین کشوک استالو پیدرن کشوک و گرجوک او محصول کی دو سر ک گرج دبی چ دک او اس ک دیتی او باسکت او زومگی انیش ک او زومگی انیش ک دنوشته تو بره او ایره ها تو ها است دست دو ک دنوشته تو لو پیدرن گرجوک یعنی ک گرجوک گرج دبیتن طبعا هر دو شهر گرج منو خوابونه و انته ده هست او باسکت راز دک یوا او ماسو کې د بي خاوب ته او اوان د بي ګریج بي ماسو کې سيسر د بي ګریج بي او لري ځوان تر دياره بلهم اما لبو او کاتا لي چې انځل کینه او کګوتمن ګرجوک فکر د لبو سيسر او اوانه نسی د ویلو دوسری بي چې فکر او هر ماسو کې دوسره پیدا رنګ ګرجوک ک ګریج بو او انیش ک د سمته او طبعا لو كاتي كا او گريج دبي نابي اوش گريج بي ماسو كي سي سر چكار دو چان پيك او گريج من هر انش كده هر راز دمينه تو نابي دبي يكا چان تنازل كا لو اويت كا يعني كا او گريج بو او خاو دبتو كا او گريج بو او خاو دبتو زارا عكسي يكن باشا لو يبيدرن زوتي هاو دج زوتي هاو دج زوتي هاو دج يبيدرن باشا آها او اویان دوای او درې زیب است ماشه زیب است کی زیب است چن دره خو محصول کک ل زی چ ک شیم بو دی بیره و دنو سی او چ لقیداری او لقیداری نو هوا یعنی به هوا و نو سی ابرین و زیره به اس چی و دنو سی یعنی لره ک درې زیب است یعنی او زی او ک لو نو ش چی پدرن نشته ل و نشته وا باشا استا او چی نو سی ک ورا باش اما استا کو او دو ویلی بز دک یو طلبه هم تیکل دک لمیش چان چان بچا هو کاکا آسان اشتکا ک گوت من گرجو ک انت ماشا ک گرجو ک سن حرفا 1 2 3 4 5 تو ا ک حساب نی خو گرجو ک ا ک ل حساب مکا 5 حرفا باش ادي اس چی ک ورا سن حرفا 1 2 3 4 5 6 ک واتا او ام 5 حرفا او ام 6 حرفا زند سن حرفه زند اس چی زند چکه دو اس که لیرا لو منطقه دست الیرا لو باسکت پیدالن زند دو که وره هی زند تار حرفه تماشای محصول که سی سر که کشوک تن حرفه که ش او که تار اوی تار حرفه که لگه تار حرفه که در روان یعنی کشوک به زندی و نوسه هی گرجوک پینز حرفه راسته که وره پینز حرف نیه شش حرفه بلام زورکه به زورکه و نوسه هی تارک اتو اوی بزانه بر یک شوک تر حرفه به تر حرفه که ونوسه زن اوید کش به اوید که ونوسه یعنی گرجو چش به که وره ونوسه او قد لیت تکر نبی اوها بز نه چی فکر لوی بکی بر دو سر طبعا او هاج دطانی اوی بکی بزانه نه دو سر نبی اگر گوتو دو سر نه چی او غلطه بکی بری ها دو سر او سه سری هی سر کمکا به کمکی وی نخیر او هانی او ها من نگوتی ها فکرست اگر او ها حسب که بری او دو سری هی به اسک کی وای ک حرفی ک منا وانی بزندی وانی بکوری وای ما گوت من نا وکی کی بکار دین لو مو بستی گرجوک پنس حرفه ک ورش شش حرفه ک وات حرفه زورکان لگی یک درون ک وات ما سو کی دو سر ک پیش درین گرجوک گرجوک تر حرفه عفوا پنس حرفه بکوری وای ک شش حرفه بلا ما سو کی کشوک ک سسری پیدلن
که شوک چار حرفه بو اسکی و یک اسکا که خوشی ناوکی چار حرفه زن چار حرفه که شوکیش چار حرفه بو ایت یک کلمه که چکو پرسیاره دبی اوی بزانن ها و نیه نزانن اوی دیتو لپسیار تا پیتم شندم اون با تمام و بدایتا که پرسیار تام پیپ شندم بز لبا او گورانی ای اشتاکم لف کرتو دبا پرسیار تام پیپ شندم ولو پیم گوتن هشت پرسیاری لیات تاو تاستا المهم دی داره چکا وی دکین داره چه بازو طبعا هو بس اس كي او اس كي ناو يري يك اس كي بيدرن بازو بس او ليري دو اس كي كان بيدرن زند يك كان بيدرن كورا طبعا كورا للاي بنزا جورا كتا زند للاي بنزا جيتس كتا اگر او بكي ستا للاي بنزا جيتس كتا دز دا بنزا جيتس كتا بروسري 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 اس كي للاي تنشتي او لادي دست اللي يبدا او وقت او تسي او دز لزند دي دي بس للاي بنزا جورا درا برو برو بيدا برو بيدا برو لاي سري برك انيش كي دز لي اس كي دا واتسيا او كورا كورا لقى بنزي جورا طب زان اول جواب زان بنزي جورا لقى حرفه جورا كان دروا بنزي جتسكا لقى حرفه جتسكا كان دروا صار حرفه زان لا بنزي جتسكا اوهام لفكر كده لكل طب وهر اوهام لفكر يعني هر اوهام لبرك دي بابلين قد لفكر شي الناس طبعا او انا متك اوهام نيشان كردي باش جي غوتمان او باس ماك زي بس طبعا او او دو ماسول كي هم همان بنتان هي هر جهه دفيشان بنتان بس بنسبه ماسول كي دو سر كي بيدرن گرجوك زي بس تكي چندر لسه اس چي كوريا بنسبه ماسول كي سي سر كي پيش درين كشوك زي بس تكي لچي لسر اس چي زندا او سوانا موي باش فير بوين استاوزا كده اين دخيني نو تي دگين تي او اي خوشه در زولاني اسك به ماسول كان او چند زبره اینو که که زولاندن ایسک محصول که ایس چی دزوله این نک به عکس آن باش اوانه خط سور میده تنها اوانه معلومات که مهم مده بی بزانی اما نو هش خطی لیه دادم خطی سور و چی خین تو بس خط سور کم بخینه و معنی داده نگو چی خط سور کم بخینه و هیچ معنی نده نبیه اوان دره چه یکم زر هموی دخین نو دوه بس خط سور کم دخین نو دره چه پیکره محصول که به یک زم سری ایس که و بست راوه و بناو زونگه دا تند کراوا با زمسری ایس چه چی دیکا و بستره او قصه معنی چی اوا بجب دینه داره چه پایی کرا محسوس که با یک زمسری ایس که و بستره او باش اول ایره زمسره چی ایسک باو زمسری ایس که اونوسه ایس چی دفعشانه او او این هیز مشکلی که دانه بس داره چه بناو زونگه دا تند کراوا او قصه معنی چی تمشاکا او محسول که خویل رسمه که و ها دیار نیه طبعا بلا محسول که که الی رلنا او جمگه ای و چی بری داوک او هاتیه لسورای تو زیجیری کردیه بنا او جمگه که لو چکه اتو استا که دست دانوشتینی و اگر اوشتا نبی لیره او داوه نبی او اسک او ناو جمگه او محسول که پیک او ببسته و محسول که که چلیه ده دستت و چی او ها لیده که محسول که که الی ره دیتا ایره او های لیده تن دیار ده بی و چی دست دفته اوی پی او تندی تیه پی مراوی مراوی و چی پی مراوی لیده او زور نشیر ناوا لبر او خواتی کردیا لیر او محصول که بناو او زمگه ای دادر روا لپاش زمگه که سرکه او زبا اس چی کوری و دامسته مثلا او باسی محصول که او دکه نمه گرژوک یعنی محصول که دوسر او محصول که بناو زمگه که دادر روا او زد وعده به اس چی کوری و دامسته بس لناو زمگه که و چی داوکه داو او حال دوره سورایت و تازو و چی اوکه تا گرش بو ناشیر نبی او محصول که اوها بیت ایره ایره و چی پی اوی لیبکا پی مراوی پیده گی کو پی مراوی اگه نتان تیر ببینن اوها بی مخو مراویش تان پی اپشان نادین لزنده زانی خوالا و زنده زانی شده دطانی مراویش تان پی اپشان ده مزال مهم تیب گر لوی داره بناو زومگه دا ها داره بناو زومگه دا تند کراوا چکا اگر اوها نبی چرو داداتن نازم دیتا پیش ساو دیان ناو چه اوی دنوشتینی او تو محصول که کلی زیادی هر لیره با قول تو بمینه تو محصول که او وقتی چی لیده و چه اوی لیره نوشتان ده و تا ایره تینا محصول که او های لیده و چه سه گوشه لیده سه گوشه اما نه منه یو بتا سه گوشه او دو هر پیسته که دو هر پیسته که همو لیگ ده چو یعنی دست تماشای دست ده کرد اون ده محصول که اون ده با انیش کد بزولند با بدنوشتان با اوت کرد با پیسته که همو ری او ده بو اوی انگو تان ندیتی بس افراد و چی زجی دبی همو افره تگ نه هندگ افراد و چی زجی دبیتن و چی زگه که گوره دبیتن همو خط خطی سپی دیار دبیتن لسر اوی لسر زجی هندگ افراد هی اوشتی توش نبیتن بس برشا چی زوری افراد توشی هنده بیتن و پاش حملی هندگ باشتر دبی بزی هنده چی هند دمینه تو نشیر نه طبعا او او جاو تصور که اولی هنده زور دیاری جنی یعنی خو هم کز نبینیتن دو اله کردستان یعنی هر نبینن خو انطالیانیه لسه بحری اوی بکن
زوان دەچن خۆیانەوە دەکەن لە بەر ڕۆژێ نییە دەرمانەکەی لە خۆیان تانینگی پێدرێن تانینگ یعنی تا ڕەنگی پیستەکان بۆچی یەکی لێ بێت. ئێستا ماشەڵا فرتوفێرەوەندە زۆر بووە ئەمەلیاتی تەزمیل و نازان چ. بەزەل مویم ئێستا تەسەوەڕ کە تو قۆڵت هەر جارەگە و هەلێ کرد بە پیستەکە و ها لێک بکشابهون ببای خەت خەت و ئەوان احتمالە ئەوە قوران زۆر مهم نیست بس ئافرەت پێتێک دەچی بەوەی دەرەوە چییەوە لەبەرەوە دەبی مەمنونی خوای بین ئەوەی لۆدانایە قوفڵەی لێرە لێدایە هەتاوەشی تو دەستت نوشتاندەوە ئەوە بەچێوە نوشتاندەوە هاهینات ێرە ئەو ماسوولکێ و های لێنێ ببتە سێ گۆشە و پیستەکەی ڕاپچێشی لەگە خۆی ئەلمویمەوە تێگەیشتم بە سەبا زۆری نەرێ لەسەوەی بەناو جومگەدا تند کراوە بە جەمسەری ئێس چی دیکەەوە بەستراوە یعنی لەلایەکەەوە بەو جەمسەرەی وەنووسایە مثلا باسی ماسوکەی دووسەر بکەینەوە بە ئێس چی دەفێ وەنووسایە دوایە لە ناو جومگەکەی تند کرایە ئەو هاوچی داوەچی هاتیە قفڵ درایە با بڵین دەتانی لە ناو داوەکەی بزولێ بەس ناتانی بێتە ئێرە ئەو هاانی ئەو های لێبێ و چ سێ گۆشەی لێبێ ئەو جە دوایە بە جەمسەری ئێس چی کەوەرە وەنووسایە لێرە طبعا سێسەریش بە زەندی وەنووسایە سێسەر کچکۆ گوتمان پێی دەرێن کشۆک کشۆک چار حرفە زەندیش چار حرفە بابینەوە سەرەوەی دەرسن ماسوولکەکان بە بەرگە ئێسکەوە بەستراونەوە زۆر زۆر مهمە یعنی ئەو ماسوولکەی ئێستا ماسوولکەی دووسەر بە زەندی وەنووسە بە چێن دەری زەندی عفوا بە کەوەرەی وەنووسە بە چێن دەری کەوەرەی وەنووسە خۆ بە ئێس چی پتە وەنووسە خۆ بە ئێس چی ئیسپەنجی وەنووسە غێر بە بەرگەکەی وەنووسە بە چ پێ وەنووسە بە بەرگەکەی بەژێی باشە بە شێوەیەکی ڕاستەوخۆ یان لە ڕێگەی پەتێکی ڕیشاڵی بەهێز لە بەستەرەشانە کە ناو دەبرێ بەژێ ئەو بەشە قسەی قۆڕە با پێت بڵێم ئەمە بەس ئەوەندە مهمە ماسوولکەکان بەبەرگە تاوان ماسوولکەی چێ خۆ ماسوولکەی لووسە ماسوولکە و دڵە ماسوولکە باز ناکەین باس پەیکەرە ماسوولکەی دەکەین ماسوولکەکان بەبەرگە ئێسکەوە بەستراون بەژێ ئەوەندە مهمە لە بەرگەی باشە دەرێ بۆن لە شێوەی یەش شێزەدا دیار ئەوە شێوەکەمان پێشتر خوێندەوەمە دەرێ جەمسەری یەکەمی ماسوولکەی دووسەر لە باڵدا بە ئێسچی کەوەرەوە بەستراوە جەمسەری ئەوە چانیان دەکەی جەمسەری یەکەم و جەمسەری دووەم مشکلە نییە بەڕاستی یانی دەتانی برێ ئەو لایە جەمسەری یەکەم ئەو لایە جەمسەری دووەم یا ئەو لایە جەمسەری یەکەم ئەو لایە جەمسەری ئەلمویم بزانی بنەچە و جێبەستەکەی لە چێ بنەچەکە لەسەر دەفەیشانە جێبەستەکەی لە چێی گرژۆچی ماسوولکەی دووسەریانی لەسەر کەوەرەیە کەوەرە ها کەوەرە باشە ماسوولکەی دووسەر لە باڵدا بە ئێسچی کەوەرەوە بەستراوە بەهۆی ژێوە بەڵام جەمسەرەکەی دیکەی ماسوولکە بە ئێسچی دەفەیشانەوە دەبەسترێت ئەومان زانی گوتمان کەواتە چ مهمە لێرە ماسوولکەی دووسەر بە کەوەرە بەستراوە باشە ئەوە لە هەمووی مهمترە طبعا ئەمە لە ڕستەوسبەکە شەڕحمان کرد دەبێت ئەوش بزانی بنەچەکەی چێ بنەچەکەی دەفەیشانە بنەچەی سێسەریش هەر دەفەیشانە زۆر پرسیارەکەی دەرێ هەمان کام لەمانە لەبارەی هەردوو ماسوولکەکەی ڕاستە طبعا هەر ئەوەیان بەیەک دەچنی هەردووچیان هەردووچیان نەفسی بنەتیان هەیە بەس لە هیچ شەشکە بەیەک ناچن لە زۆربەی شتەکانت کە عکسن دەرێتە کاتێک ماسوولکەی دووسەر گریش دەبێت باسک بۆ سەرەوە دەنوشتێتەوە ئەوە زانیمان یعنی ئێستا تو عەزڵاتی ئەوە گریشکەوی دەستنە ڕیازەی پێت پیشان دەدەن دەرێ عەزڵاتم چەند گەورە بووە دەنوشتێتەوە چی ئەوە گریش دەکەیەوە دەنوشتێتەوە ئێرە و ئێسکە ئەو ئانیشک ئەو جونگەیە دەنوشتێتەوە تامان دەزان نوشتانەوە کە کووە دەرێ بەڵام ئێسچی دەفەیشان بە جێگیری دەمێت تۆعاند دەفەیشان لە جێی خۆی نازوی لۆ گوتوان چکە ئەوێ ڕەگەکەی لەوێ ماسوولکەکە ڕاشین بووە و هاتتە سەر ئێسچی کەوەرە ئەویت کەش چویتە سەر ئێسچی زەندی بۆچی دارەکەی بزبط دار ئێستا بای بێتن لە خەکان دەزوولێ بەس نابیت ڕەگەکەی بزوولێ تۆ وەختی بەردەبتەوە دەرێت ئەو خاڵێکە ماسوولکە بە ئێسچی جێگیرەوە دەبەستێتەوە کە لەم بارەدا ئێسچی دەفێ ناو دەبر ببنێتە ئەوجە ئەوە قسەی قۆڕاوانیت کە بەس ئەوەندەی مهمە خەتم لێدا دەرێ ئەو خاڵێکە ماسوولکە بە ئێسچی جێگیرەوە دەبەستێتەوە ناو دەبرێ ببنێتە ئەوجە ئێسکەکە لێرە لەو حاڵەتەی ئێسچی دەفەیشانە بەس خۆ هەر دەفەیشان نییە هەموو جێگ لە جسم یانی جێیت کە هەیە ئێسچی جێگیریت کە هەیە مەسەلەن ئێسچی حەوز مەسەلەن هیچ عینەن جێگیر بەس ئەوە لۆنگۆ داخل نییە ئەلمویم ئێستا دەزانی بنەچە چییە دەزانی جێبەستیە دەزانی ماسوولکەی دووسەر پێشی دەرەین گرژۆک دەزانی ماسوولکەی سێسەر پێشی دەرەین کشۆک دەزانی ماسوولکەی سێسەر کە گرژۆکی کە کشۆکی پێدەرەین بە زەندی وەنووسایە دەزانی ماسوولکەی دووسەر کە گرژۆکی پێدەرەین بە کەوەرەی وەنووسایە دەزانی کە ماسوولکەی دووسەر گرژ ببیتن ئانیشک دەنوشتێتەوە دەزانی کە ماسوولکەی سێسەر گرژ ببیتن بزانە ماسوولکەی سێسەریش گرژ دەبیتن بۆ زۆرچی ئەو گرژ بوو باسکت ڕاست دەبتۆ لێ پێی دەرێن کشۆک ئاگادار بە خۆ هەردووچیان هەر گرژ دەبن لە کاتی ئیشەکەیان هەردووچیان هەر خاو دەبنەوە ئەدیلۆ ناومالەیە کەچیان نایە گرژۆگە کەچان کشۆک ئەوە بە پێی ئەوەی ئەو ئیشەی کە لە جومگەکەی دەیکەن یعنی ئەگەر جومگەکەی ب
بنشتێن تەوە پێی دەرێن گرژۆک. ئەگە زومگەکەی ڕاست بکاتەوە پێی دەرێن کشۆک. دەگەیشتی ئەو زۆر بەڵیشم نییە منە وشانە تەبان بەزەوە لە کتابی وایەبی وا بڕۆین. لەبەرەوە تو لێت تێکەڵ نەبیبرێوەڵ ئەوێ هیان پێی دەرێن گرژۆک دیارە بەس ئەویان گرژ دەبی ئەوییتکەیان گرژ نبی ناوانە ویت کەش گرژ دەبیتن. بەس پێشی نارێن گرژۆک لۆ چونکە ئیشەکەی دەرەنجامی گرژبوونی وی فەرقی هەیە لەگە دەرەنجامی گرژبوونیەکەیت کە. ماسوولکەی دوو سەرکە گرژبی ئانیشی لە نوشتێنەوە. بەس ماسوولکەی سێ سەرکە گرژبی ئانیشتی ڕاست دەکاتەوە دەیکشێنی دەیکشێنی ها کشۆک تێگەیشتی کشۆک کشۆک باشەوە من خوێندەوە زۆرمان نەماتەواوی دەکەیستا برێ ئەو خاڵێک کە ماسوولکە بە ئێسچێکی زوڵاوەوە دەبەستێتەوە ناو دەبرێت بەجێ بەس بزانە ئێستا ئەو ئێسچی زەندووکەوەرەیە دەزوڵێنەوە بزانکە دەزولێنی و دەزوڵێ لە جێ خۆی بە شانت نازولێتن خۆ شان نازولێتن باشە دەرێ لەم بارەدا ئێسچ کەوەرەیە تەعاان لەم بارەدا ئێسچ کەوەرەکەوەرەمە بەسمانچە ینی لێرە ماسوولکەی دووسەر ینی گرژۆک بە کەوەرەی وەنووسایە بەس کشۆک بە زەندی وەنووسایە گۆتیشمان لۆکوو لە فکریش ناکەین ئەو بە جێب ناودر بەجێ ئەو هیچ دەرێ ماسوولکەکان ئێسک دەجوڵێنن لە ڕێگەی ڕاکێشانەوە نەگل لە ڕێگەی پاڵنانەوە کورەوە ئاگاتان لێبی پیاوی چاک بنەو قسەی زۆر مهمە هەم پیکەرە ماسوولکە هیچ پیکەرە ماسوولکە نییە ئەو هانەبی هەمووی وایە هەر پیکەرە ماسوولکە ینی بە ئێسچی و نووسی ماسوولکەکە لۆی پێی درێن پیکەرە ماسوولکە تەڵان چکە بە ئێسچی و نووسایە بەس ماسوولکەی مەعیدەی نابی پێیبری پیکەرە ماسوولکە لووسە ماسوولکە چکە ئێسچی ئێسک لەوێ نییە ینی یان دڵە ماسوولکە خۆ بە ئێسچی وە نەنووسایە نەرەی بە ئێسچی قەفەزای سنجی و نووسایە دڵ بە ئێسچی قەفەزای سنجی و سنجی وە نەنووسایە با پێت بڵێم ئێ دەرێت چە دەرێ ماسوولکەکان ئێسک دەزوڵێنن لە ڕێگەی ڕاکێشانەوە نەک لە ڕێگەی پاڵنانەوە ئەوە زۆر زۆر مهمە ینی ئیشی پیکەرە ماسوولکەی کە ئیش دەکا کو ئیشەکەی دەکات لە ڕێگەی ڕاکێشان نەک پاڵنان باشعادی دڵکو ئیشەکەی دەکات دڵە ماسوولکە تەبان لە ڕێگەی پاڵنانەوە ئیوی ئەوە دیارە خینی پاڵ پێوە دەنێ عینەن ماسوولکەی مەعیدەش ینی گدە و ڕیخۆڵەوەوانەش دەکە گرژ دەبن پاڵ بەشتەکانەوە دەن پاڵ بە خواردنەوە دەنێن لۆ خوارێ دەرێت چە دەرێ زۆربەی پیکەرە ماسوولکەکان بە شێوەی جووتی هاودش کار دەکەن لەو کاتەی ماسوولکەیەک لە جووتێکی دیاریکراودا جەمسەرێک لە جەمسەرەکانی بە ئاراستەیەکی دیاریکراو دەزوڵێنێت ئەوە ماسوولکەکەی دیکەی هەمان زود بە ئاراستەی پێچەوانە دەزوڵێنێت بۆ نمونە تەبان ئەوانە قسەی قۆڕ بێمانە بەزەم پێت برێم مەبەستی چیە لێرە دەرێت کە ئەوە گرژ دەبی دەبێەوە خاو بتەوە کە ئەوە گرژ بوو دەبێ ئەوە خاو بتەوە پێتەبان وایە گەنا خۆیشەکە نابیتن ینی وچی پارتی وێچێتی لێ دێت کەس لە بۆ کەس دا نینیتنبیتنبیتن بەو دوایدایان هینەمیلەتەکەیان لە ناوخوایان نییە ئەوە کرد ئەهبانەتینە ناو سیاست من زۆر حەزم لە سیاست نییە بەس بینەوە سەر دەرسەکەی باشە دەرێت چە دەرێ کاتێک ماسوولکەی دووسەر گرژ دەبێت ئانی شک دەچەمێتەوە هێتەبان کاتێک ماسوولکەی سێسەر گرژ دەبێت باڵ ڕاست دەبێتەوە زانە هەردووچە هەر گرژ دەبن و خاو دەبنەوە بەس لۆ بە ماسوولکەی سێسەر دەرێن کشۆک چونکەەوە چی ئیشەکەی دەکات دەکشێنی ینی یانیشکەکەی دەکشێنیتم نارێت ئەو لۆ ساها لەوێنەر پاڵکەتی ڕاکشای هەموو جسمت ڕاست و ڕاستە دانیشتێت ئەو لۆ ڕاکشای لەوێنەر ڕاکشای ها ینی کشۆک بەس گرژ بوون ئەگەخوا خۆت ئەوها وێک بینیەوە دەرێ ئەرێەوە لۆ خۆت ئەوها گرژ کردیە وایە بەزەوە ژوایە دەرێت چە دەرێ ماسوولکەی سێسەر گرژ دەبێت باڵ ڕاست دەبێت ئەوە مانزانانی دەرێ ماسوولکەی دووسەر ناو دەوێت بە ماسوولکەی گرژۆک ئەوە پێشترەمە بە من گۆمانگۆ واتە ئەو ماسوولکەی کە جومگە دەنوشتێنێتەوە بەڵام ماسوولکەی سێسەر ناو دەبێت بە ماسوولکەی کشۆک داوەڵبی نقطەی دانێن لەو جیان ڕاستی دەرێت چە ماسوولکەی دووسەر ناو دەبرێت بە ماسوولکەی گرژۆک واتە ئەو ماسوولکەی کە جومگە دەنوشتێنێتەوە ئەو زە نقطەی دانێ نقطەیان لە پاش گرژۆکەکەی دانایە غەڵەتە ئەو جملێ هەموو یەکشتە دەرێتە ماسوولکەی دووسەر ناو دەبرێت بە ماسوولکەی گرژۆک واتە و ماسوولکەی کە جومگە دەنوشتێنێتەوە هەتاوێ نقطتا ئەو زە جملە چینێ دەست پێ دەکا بەڵام ماسوولکەی سێسەر ناو دەبرێت بە ماسوولکەی کشۆک واتە هەزان نقطتەیان لە چێدانێت خوا ئەوە ئیشەوە ناوی لە پاش کشۆکی نقطەی دانی دەبی نقطەکە بێ هەتا پاش ڕاست ببێتەوەی ناوی نقطە لەو بینەی هەبی دەرێ بەڵام ماسوولکەی سێسەر ناو دەبرێت بە ماسوولکەی کشۆک واتە ئەو ماسوولکەی کەوا لە جومگە دەکات ڕاست بێتەوە دەرێ بۆ ڕابوون بە جوڵەیەکی ئاسان پێویستە هیچێک لە ماسوولکانی جووتەکە گرژ بێت و ماسوولکە بەرامبەرەکەی خاوێتەوە هەر دەم سی قسەی قۆڕ بمانە دووبارێک کردەوە کاکە ئێستا پێشەوە ئێمە پرسیاری هەڵکەین بەس دەین بە کورتی سۆرەکان دەخینەوە بزای مانای دایاننا تەمان ئەوە سەری مەوزوعی هەدەبی بخینەوە خۆ نابی تەرچکەی جوڵانی ئێسک بە ماسوولکە دەرێت چە ماسوولکەکان بە بەرگە ئێسکەوە بەستراون بەژێ تەوە ئەوەندە مهمە بزانی
ماسول که کوب اس یونس ها به جی پی یونس ها درسته ماسول که دوسر به کوره بستراوه زنه معنی ده او زاده درسته کاتیک گریش ده بید یعنی هر باز باسی چه باسی ماسول که دوسره کاتیک گریش ده بید یعنی باسی ماسول که دوسر کاتیک گریش ده بید باسک دنوشته تا زنه معنی ده او زواین که قصه قوه درسته او خاله که ماسول که به اس چی جی رو ده بسته تا و ناو دبلیو ببنسه زنه معنی ده سوره کن برو خواره درته او خاله که ماسول که به اس چی زولا و ده بسته تو نادر به زی بس زن معنی ده بر ماسول که کان اس ک ده زولن لرگه راچ شانه نل نگل رگه پالنه تو معنی ده او زارت کات یک دو سر گریج ده بچ کو استاپ پیز نه کبره این ماسول که دو سر ده زاین دو سر و سه سر له همو کتابی اخی دو سر و سه سر هر باسی او دو ماسول که بر کات یک دو سر گریج ده بیت انیش ده سمتو کات یک سه سر گریج ده بیت باوراز ده بیت او قسانه مهمه بزانی و چی او گریش ده بیت سروده ده وشه اوید که گریش ده بیت سروده ده زنه معناش ده بس سوره کنده خینه دو سر نو ده برید با گرژوک سه سر نو ده برید با کشوک زنه من اوم نکرد یعنی ده بیت سوره کن معنای بده اگه نخطی لیه نده موها به آسانی باو نوعی شیوه که من خینده و بسر لیر ده خینده رو پیکره ماسو که وگ ماسو که دو سر و سه سر لپلکانی سر و ده پسیاره چایی نایتو او سال آوزان داره دو سر و سه سر چنو آم ماسو کن طبعا ده بیزانی پیکره ماسو کن خود دلا ماسو که و لوسا ماسو کنی نه در لپلکانی سر و ده به اس که و بستراون به های جه کنه کات یک ماسول که دو سر گریش ده بید آنیشک ده سمیتو کات یک ماسول که سه سر گریش ده بید آنیشک راز ده بیتو طبعا او معلومات انا مهمه بس دو خطی سور مال انده چکه لدی چکه همان معلومات هي خطی سور مال انده اما یک ذره خطی سور لیده دین ناتین بکینا حفله و چه او گورانی بیز ذره برینه و اونیا گورانی زور خوشه درن لکردستان بویت مودیل کاکا دره با بین سر بس کاکا با اصراحت اکتان بدهینه قیت سگ یعنی ها گورانی کتان لبو پیدا کنیم برام اوی بیزار بو لقصه کن و لون در شرح کردنی ها گورانی جب ده برام جب ده 5 ثانیه طبعا او انگو او پیمانه لگر پرسیاری بکالوریه ده بستن ها لگ دور نکونه لگر پرسیاری بکالوریه یلا با پرسیاری حل کن کاکا سم پرسیاری لیات تو بشی زولاندنی اسک با ماسول که 8 پرسیاری لیات تو لطرده اسیلی سالانه با بردو دریته او ماسول کانی کوالا زمگه دکن بتمیتو ناو دبرین با بنات ساعت زیبست کشو گرژوک طبعا هو انگو استاد زان تازه صد زر من گفت او ماسو که این که والا زوم گده کن بتمیت و نو دبرین با گریجوک هدی چشتا گشوکا استا بی گفت با او ماسو که این که والا زوم گده کن راز ببیت و نو دبرین بچه طبعا ده من گفت کشوک هدی کو بنا چه راز دبی داره او بشه ماسول که به اس چشی زیجی رو ده بسترید نو دبرید با بنا چه او بشه ماسول که به اس چشی زولا و ده بسترید نو دبرید با زیبست او هر چند نو اپسیار من پیگوتی سر دوام طلبه نصیب وی در کاک براک با کورتی با کورتی بخوا اوستا گورانیش ما اینا موضوعی هر زیاتر دریج دپتو بس خوشا وقتانا نی اگر خوتان لکت ولګه گورانی که شایب کن در او ماسول کی که بشداری دکل نوشتانوی زومګه دا ناو دبرید با زان دی سان دوباره کاک بخوا هر نفس قوانه لیددن او والله هر نفس قوانه لیددن او در او ماسول کی که بشداری دکل نوشتانوی زومګه دا ماسول کی طبعا گرجوکا ادی کو بنت راز دبی تازه گوتمن لپسیاره که پیشتر کو ماسول که کشوگ راز دبی تازه گوتمن کو زیبز راز دبی تازه گوتمن لپسیاره چکه با ماسول که دوسر کاکا دوسر یعنی چه دوسر لای پیش رو یعنی چه پیدره نمو پیدره این گرژوگ چکه و چه گریش دبی اونگه که دنشتین تو تره چه زن چه لوان راسته با ماسول که دوسر ای اس چی دفت زیبز تا داره ارگوتی اس چی دفت دبی تو بری چه بنت چه کواتا اوانه داره اس چی دفت زیبز تا هموی ترک که او الف رویش اس چی دفع دالش روی داره اس چی دفع زیب است و آن غلطه چون که اس چی دفع قد نبود زیب است اس چی دفع رجکه رجی داره که پدرم بنت سه که وقتی آن زیمیان بر راست داره مادام باسی ماسو که دو سر چون که گرجوکا گرجوک پنج حرف داره بی به اس که اوکی و بنویسه ای حرفی زوره ای تاره نه که وقتی سر راست بر راست تا داره اس چی کوره داره بسته او اس چی دفع بنت سه لود زیم راز نیا که داره اس چی زند زیب است زند لود سیسری زیب است که سیسر پیدرین کشوک تر حرفه زندی تر حرفه بس لبو هر دوشی هم زند است تماشای زیمو بایی که
هەر دوو هەدرێ ئێسی دەفە بنەچەیە کەواتە ویستفادە لێ ناکەینەمە دەبی شتەکەیت کە جیاوازەکەیت کە بزانین ئێسی کەوەرە جێبەست کەواتە با ڕاستە کاکە تەواو کو ئەوانیت کە ڕاز دەبی ئێستامە ئەلف قەت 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 ڕاز نابی چکە ئێسی دەفە قەت ناتە جێبەست دال قەت ڕاز نابی چکە ئێسی دەفە قەت ناتە جێبەست باشە ئەو ئەویان بەشەکەیت کەی ڕاستە یعنی مەسێستەر ئێسی کەوەرە دەبتە بنەچە عفوان ئەویش نابیتن غڵەتمان کرد هەر دووچیان هەر غەڵەتە و مەلوماتە قەت نەئێس چی زەندووکەوەرە دەبنە بنەچە بە حیاتی نەئێس چی دەفە دەبتە جێبەست لێ ئەو دووە هەر لە ئەساسەوە غەڵەتە بەس ئەدی کو جیم ڕاز دەبی ئێس چی زەند جێبەستە و ئێس چی دەفە بنەچە ئەگە بیگۆت با بۆ ماسوولکەی سێسەر تا ئێستاەوە نیگە ئەومان لۆ دەکاتە پرسیارێک کرد لەوێش سێ پرسیاری کە بزانە هەر پرسیارێک سێسا پرسیارەکە لێ دروست دەکەین خاڵی جێبەستی ماسوولکەی سێسەر دەکەوێتە سەر بزانە جێبەست نەک بنێچە یان ڕەگ ناویتکە زێبەستی ماسوکەی سێسەر ماسوکەی سێسەر چیە کشۆکە چەند حرفە چار حرفە کشۆ کەواتە وشە چار حرفەکەی ببینەوە زەندە کاکە تەواو ئەدی کوکەوەرە ڕازدە بوو بیگۆت بە خاڵی زێبەستی ماسوکەی دووسەر دەکەوێتە سەر سدەگۆکەوەرە ئەدی کو بازوو ڕازدە بوو قەد ڕاز نابێ ئەدی کو دەفە ڕازدە بوو بیگۆت بە خاڵی بنەچەی ماسوولکەی سێسەر دەکەوێتە سەر ئێسچی دەتگۆ دەفە یان بیگۆت بە خاڵی زێبەست خاڵی بنەچەی ماسوولکەی دووسەر چکەی دووسەر و سێسەر هەردووچیان بنەچەکەیان هەر دەفەیە کاکە هەر دەفەیە ڕووی لێکچون لە نێوان ماسوولکەی دووسەر و سێسەر ئەوەیەکەوە هەردووچیان زان دووسەر و سێسەر تەنها لەوەی بەیەک دەچن لە چ هەمان بنەچەیان هەیە هەمان جێبەستیان نییە جێبەستی دووسەری کەوەرەیە جێبەستی سێسەری زەندە دەرێ بە هەمان ئاراستە دەجوڵێن نەخێر جووتی هاو دژن کەواتە بە عەکسی یەکتر دەجوڵێن تەوان بیوسیش ڕاز نییە بەیەکەوە درێو خاڵێک کە ماسوولکە بە ئێسی جوڵاوەوە دەبەستێتەوە ناو دەبرێت بە تەواو بزانن جێبەستە ئەوە ئەوە جێبەستە ئێسکەکە جوڵاوە ئەدی کو بنەچە ڕاز دەبوو بیگۆت باو خاڵێک کە ماسوولکە بە ئێسچی جێگیرەوە دەبەستێتەوە بنەچە ڕاز دەبوو ئەدی ژێک و ڕاستە دەرێ ئەو شتەی یان ئەو شانەیەی یان ئەو پەتەی کە ئێسک بە ماسوولکە دەبەستێتەوە ئێسک بە ماسوولکە دەبەستێت ناو دەدرێ بە چ بەژێ ئەدی کو بەستە ڕاز دەبوو بیگۆت بە ئەو خاڵێک کە ئێسک بە ئێسک دەبەستێتەوە ناو دەبرێت بە چ بەستەر تەواو طبعا ئەو خاڵەی کە دوو ئێسک تێیدا بەیەک دەگەن ناو دەبرێت بە چ بە جومگە بە ئاوەشمان بەفکر بێتەوە بەڵام ئەو شتەی یا ئەو بەستەرەشانەی کە ئێسک بە ئێسکە چکە دەبەستەوە ئەوە بەستەری پێدەرێن ئەوزە نازانم ئەوە لە کتابی گۆلەجەیەکی باسی کردیە بەس ئەوە کەم وایە ئەوە بتە وەڵامی ڕاستدە هیچ پرسیارێکی لەوان نەبوویتە وەڵامی ڕاست بەس بزانی باشە یانی مادەم ناو پرسیارەکەی باس کردی بزانین دەرەکام لەمانە هەڵەیە دەربارەی ماسوولکەی گرژۆک هەڵەیە ئاگادە تەڵەبە دەستی دەخینتەوە دەزانین ڕاستەکە هەوە بابا ئەوە دەرێ غەڵەتەکەم لۆ دەربینی یعنی بزانین چیان ڕاستە ئەوانە لادا ئەوی غەڵەتەکەی دەردەینی لەو بارەی ئێستا بزانین چم ئایا دەرێ ماسوولکەیەکی سێسەرە ئایا ماسوولکەی گرژۆک سێسەرە نا طبعەن ئەوە دووسەرە ماسوولکەی گرژۆک دووسەر ماسوولکەی دەرێن گرژۆک کەواتەوە هەڵەیە ئەویش دەرێ کام هەڵەیە ئەوە هەڵەیە بەس دەبێمە تەکید کە هێشتا خەتی لە ئەی نادەین هەتا بی و سی و دیش تەکید نەکەین دەرێ بی جومگە دەنوشتێنێتەوە ئایا ماسوولکەی گرژۆک جومگە دەنوشتێنتەوە ئا بەڵام ئەو خۆی پرسیارەکە دەرێ هەڵەکەم لۆ هەڵبژێ ڕاستەکە نا ئەوە ڕاستەکەی کەواتەوەی هەڵنابژێریم چکە ڕاستە ئەوە دەرێ خاڵی بنەچەکەی ئێسچی دەفێ ئێتەواوە گرژۆک و کشۆچی بگۆت بە هەر خاڵی بنەچەکە هەر ئێسچی دەفێە ئەوەش ڕاستەکە بەس پرسیارەکە دەرێ هەڵەکەم لۆ هەڵبژێرە هەڵەکە کەواتە ئەو دووە ڕاستن بی و سیش هەر ڕاستە بەیەکەوە کەواتە ئەو شتەی کە پرسیارەکە دەوێت کە دەرێ هەڵەیە چیانیا هەڵەیە ئەوەی یەکەم هەڵەیە یعنی ئەی ماسوولکەیش سێسەرە چکە ماسوولکەی گرژۆک سێسەر نییە ماسوولکەی گرژۆک دووسەرە ئەوواو خاڵەکانی بنەچە و جێبەست پەیوەندی بە کام زۆر لە ماسوولکانە هەیە پەیکەرە ماسوولکە دڵە ماسوولکە لووسە ماسوولکە ئەی و سی بێکەوە ڕاستەڵان تازە گوتمان پەیکەرە ماسوولکەیە لە دڵە ماسوولکە لووسە ماسوولکە جێبەست و بنبەست و تەڕەماش و تەڕەساسمان نییە کاکە لەبەرەوەی ئێس بە ئێس چی وە نانووسێتن ئەوان تەواو وەسەلام تەواو کاکە کۆتایی پێدەینین ئێستاوە 34 دەقاوەمان کرد بە گۆرانیەکەی کۆتایی پێدەینین ئەگەر ئەوانەی زۆر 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 بەدینیشن لێمان تووڕەنە بن ناتانین قورئانی بینینە ناو ئەو مۆزوعی تەبعەن بەخۆمانجەی لێدەینێ بەس ناوی لێرە بکەینەوە هەموو شقیاتمان زۆر کرد بەس ئەمن دەمەوێت تێبگەن و زەوقتان لەسەر دەرسەکەی نەڕوایانی ئەوانەیە دێتەوە کاکە هەر نەفسی قەوانە لێ دەدەنەوە بەخوای نەفسی قەوانە لێ دەدەنەوە جێ بدێ کاکە بەخوای پرسیاری بە کەلۆریەمان لەفکر ناستەوە
خواتان لەگەڵ برام انشاءالله لەوەی بێک دەگەینەوە. ها بەڕاز گروپە چماندانە لە ڤایبەری ئەوی دەیەوێ بێتن بابێتن، وەبزان لینکەکەی لابردە و کچە لە یەک لە ڤیدیۆیەکان داینابوو، بەس گروپەکمان دروست کردیە، لە یەک لە ڤیدیۆیەکانی ئەحیای باسم کردیە. ڕقم تەلەفۆنی خۆمدایە 001-832-983-983 دەکا 6373، یعنی 6373 کەم لە ئەمریکای ئمە، و ڕقەمە دائمە بە ئینگلیزی بە خەڵکی دەرێم، بە کوردی دێم تێک دەچی 001-832-983-6373 برام لە ڤایبەری، ئەگەر ئاتتان کردێ زە دوای گروپەکە ئادی گروپەکەتان دەکەمەوە وەختی باش نییە. بێ الله خواتان لەگەڵ کورە پرسیاری بە کەلۆرەی لە فکر مەکەن ها.